پارێزگاری کردن و پاراستنی ناوچەکە لە پەلەمارەکانی تیرۆرستانی داعش هەروەک پشتیوانی و پشتگیری خۆیان بۆ ئەو هێزانە دووپات دەکەنەوە ئامادەی خۆشیان دەردەبڕن کە شانبەشانی هێزەکانی پێشمەرگە بجەنگن لە دژی تیرۆرستان و دوژمنانی ئازادی. لێپرساوی کۆمیتەی قەرەتەپە یەکێتی نیشتیمانی کوردستانیش ئەو دەنگۆیانەی ڕەت کردەوە کە باس لە نائارامی ئەمنی ناوچەکە دەکەن و تەئکیدی کردەوە. ڕێگای قەرەتەپە دیالەش تا درەنگانی شەو کراوێ و هاتووچۆکردن ئازادە. نشتە جێبوانی سنووری ناحیەی قەرەتەپەستایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە دەکەن لە پای ئەو ئارامی کە بۆ سنوورەکەیان ڕەخساوە. ڕاشی دەگەن لە ئێستادا پێشمەرگە دڵنیایی تەواوی داوەتە هەموو لایەکان کە بە خەبات و قوربانی دانی ئەو کەشە ئارامە بەردەوامی پێبدات، چونکە دەسەڵاتی ئەو هێزە بەرگریکارە شۆڕبووەتەوە تاوکو دەریاچەی حەمرین و تەواوی پێکاتەکانیش بە ئارامی لەسەر زێدی خۆیان گوزەر دەکەن. وە پشتی و خوا و هیمەت پێشمەرگە ئەوەنە ئستەقرارە منتەقەی قەرەتەپە، ئیتر کە وەک خۆی نییە لە هیچ منتەقەیەک. ئەوە ناحیەی قەرەتەپە زۆر ئارام و سەقامگیرن. ناوچەکە بە سایەی پێشمەرگە و ئاشایس و هەموو ئەو کوردە جرگسۆزەکان و خۆبەخشوەوە ئیسە زۆر زۆر ئستەقراری هەیە. نشتە جێبوانی سنوورەکە ئاماژە بەوەش دەکەن ئەوان هەمیشە ئەو نەبەردیانەی پێشمەرگە لە یاد ناکەن کە بە قوربانی دانی لە ماوەی ساڵێک لە گرژی و ئاڵۆزیەکاندا داکۆکی کارێکی سەرسەخت و ڕاستەقینەی هەموو لایەکان بوو، بۆیە ئەوانیش هەموو کات ئامادەن هاوشانی ئەو هێزە پارێزەرە لە هەر کات و هەر جێگەیەکدا بێت بجەنگن. هێزەکانی پێشمەرگە بەردەوام لە ئامادەباشیدان و تا سنووری دەریاچەی حەمرین هێزەکانی پێشمەرگە لە زۆربەی گوندەکان و شوێنەکان کە شوێنی مۆڵگەی تیرۆرستان بوون پێش ئێستا بەراوەیان کردووە، و ئەتوانم بڵێم بارودۆخی شارەکە و تەنانەت ئەو ڕێگایەش کە ڕێگایەکی سەرەکی ئێستا لە نێوان قەرەتەپا و پارێزگای دیالە ئەبەسێتەیە کۆ لە سنووری چای حەمرین و تێپەڕێ تاوەکو 12 شەو 11 شەو ڕێگاکە هەیە، هیچ مەترسیەکی ئەمنی لەسەر شارەکە نییە. هێزی پێشمەرگەی کوردستان لە سنووری ناحیەی قەرەتەپە تاوەکو دەریاچەی حەمرین بۆتە پارێزەرێکی ڕاستەقینەی تەواوی پێکاتەکان، هەر بۆیە لە ئێستادا تەنها ئەو هێزەیە کە بۆتە جێگەی ئومێدی کورد و عەرەب و تورکمانەکانی ناوچەکە. لە سنووری پارێزگای دیالەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. ئاژانسی رویترز چەند بەڵگەنامەیەکی دەستگای هەواڵگری تورکیا دەخاتە ڕوو کە تێیدا هاوکاریکردنی حکومەتی ئاکپارتی بۆ تاقمان